بەڵێ بەڕێزان جارێکی تر سڵاوتان لێبێت و دیارە وەک پێشتریش باسم لێو کرد لە تەوەرێکی بەرنامەی بەیان باش کوردستاندا باس لە کەمبوونەوەی دەرمان و هەروەها پێشکەشکردنی خزمەتگوزاریەکان دەکرێت لە نێو بەشێک لە نەخۆشخانە حکومیەکاندا هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە و ئایا کێ بەرپرسە و چۆنیش چارەسەری ئەم گرفتانە بکرێت من بۆ گفتوگۆی زیاتر لەوبارەیەوە لەگەڵ بەڕێز حەسەن مارف ئەندامی تۆڕی پاراستنی تەندروستی گشتی گفتوگۆی زیاتر دەکەم و و وەڵامی کۆمەڵێک پرسیاری چڕ وەردەگرم سوپاس بۆ بەشداریکردنی بەڕێزتان و بەیانیشتان باش کاک حەسەن ماندوو دەکەین و بینەرانی کەناڵەکەتان باش سوپاس بۆ میوانداریەکەتان سپاس بۆ ئێوە. دەستخۆش کاک حەسەن دەمێ بزانم سەرەتا لەوە دەست پێ بکەین هۆکاری کەمبوونەوەی دەرمان لە بەشێک لە نێو نەخۆشخانە حکومیەکاندا بۆچی دەگەڕێتەوە؟ هەڵبەتە سیستمی بڵین هەر سیستمی تەندروستی بۆ خۆی لە قەیرانێکی قوڵ هەیە بڵین تەندروستی گشتی و ئەتوانم بڵێم تەندروستیش بە گشتی بە تایبەت و بە گشتیشەوە. لەبەرەوەی ئەوەی ئەگەر نەبم ئەوەیشی کە لە تەندروست لە کەرتی تایبەتە بەڕێوە ئەچێت بە کوالتێکی بەرز و بە شێوازێکی باش ناڕۆتە پێشەوە. هەر ئیستاکێ بەڕێز دکتۆر سەباح دوێنێ نووسراوێکی دەرکردووە کە نابێت خەستخانە لە کەرتی تایبەتە لە کەرتە تایبەتەکانە هەتاکو دوای سەعات دوانزە هیچ نەشتەرگەریە بکرێت کەواتە لێرە خەلەلێک هەیە چاودێری نییە و بەدەر لەوەش ئەگەر بێمە سەرەوە سەیرەکەی ئەوانەی کە نەخۆشخانەی گەورە و قەبەیان هەیە و بۆ خۆیان کۆمپانیای دەرمانیان هەیە و لێرانە چارەسەری تاکە نەخۆشیی خۆیان ناکەن بۆ دان ئێشەیەک بۆ سەر ئێشەیەک بۆ بۆ پرسێکی بۆ پشکنینێک ئەچنە دەرەوەی وڵات ئەمە پێمان ئەڵێت کە کەرتی تا کەرتی تایبەتیش لە ئاستێکی باش و کوالێتێکی بەرزا نییە. پرسیارەکەی جەنابت لەوا بوو کەمی دەرمان بۆ چییە گەڕێتەوە کەمبوونەوەی دەرمان بۆ چیە گەڕێتەوە ڕاستەکەی تاوگەرخان ئەمە ئەنجامە وەرەگرین ئیساکی ئێمە هەڵبەتە لە ئەمە بە پرۆسێکی درێژخایانی دوورتر لە 2012 سیانسەوە ئیشی لەسەر ئەرکێت و بگرە پێشتریش لەبەرەوەی کەرتی تەندروستی کەرتێکی پڕداهات و قازانجێکی زۆری هەیە و ئەتوانم بڵێم لە دنیاشا بۆ خۆی یەکێکە لە شوێنەکانی کە بازرگانی زەبەلاحی پێوە ئەکرێت لەبەر ئەوە لە نامۆ نییە لە هەرێمی کوردستانە ئەگەر ئەزمە بۆ دەرمان دروستکرێت لە ناوەندی نەخۆشخانەکانە ئەزمەی هەر ئێساکێ قەیران قەیرانی دەرمان نییە ڕاستەکەی. من ئێوارە ڤیدیۆیەکم بینی کە لە ڕووداو بڵاوبووەتەوە لە خەستەخانەی مناڵانی هەولێر سێ مناڵ و دوو مناڵ لەسەر قەرەوێڵەیەک کە دوای دوای عملیات کە کراون لەسەر قەرەوێڵەیە زۆر باشە ئەوە دەچێتە چوارچێوەی بەشێک لە خزمەتگوزارەکان لە نێو نەخۆشخانەکاندا با باس زیاتر لەوە بکەین کە هەندێک کات باس لەوە دەکرێت تەنانەت دەرمانە سەرەتایەکان، دەرمانە ئازارشکێنەکان یاخود دەرمانی دژە هەوکردن کە ئەمانە بەشێکن لەو دەرمانانەی ئەگەر لە بازاڕەکانیشدا بکڕدرێن زۆر نرخێکی کەم و هەرزانی هەیە. باس لەوە دەکرێت لە بەشێک لە نەخۆشخانەکاندا بوونی نییە. ئەزانین چۆن دەرمان دەبێت نەخۆش لە دەرەوەی نەخۆشخانەکان ئەم دەرمانانە بکڕێت و لە نێو نەخۆشخانە حکومییەکاندا بەکاری بێنێت. بخۆی ئەم ئەمەی کە جەنابت باسیەکەیت یەک حاڵەتی دەروونی زۆر خراپ لای نەخۆش دروستەکات. ینی کەسێک من بۆ خۆم ئەگەر نەخۆش بم بۆ خۆم نەخۆش بووم باشە بۆ خۆم ئەگەر ئەگەر چارەسەریەکم پێویست بووە وەرەقەم بڕیوە چوومەتە بەردەمی سەیدەلەکە وەستاوم پاش سەرگرتنوانە کاگەیتە بەردەمی دەرمانسازەکە ئەڵێ ئەو چارەسەریەمان نییە لەسەر وەرەقەی بۆ تەنووسێ بۆ دەرەوە ئەمە یەکسەر تۆ هەستەکەیت ئەمە ناتەواویەکە شکانێکی کەرتی گشتیە و لە بەرچاو خستنێتی لە بەرچاوی خەڵک. سەبەبی نەمانی دەرمان دەرمان کۆمپانیا ئیهێنێت ینی کۆمەڵی کۆمپانیا هەن و بەداخەوە کەواڵێم ئەم کۆمپانیانە هەڵبەتە بەخۆی مەعلومە لەم هەرێمەی ئێمە ڕەنگە ئەگەر دوکانێکی تۆزێک گەورە یا مارکێتێکی گەورە بکەیتەوە بەرپرسێکی حزبی لە پشتۆ نەبێت نێڵن بیکەیتەوە کە ئەمەمە ڕاستیە بەداخەوە. پێتان وایە کۆمپانیاکانی دەرمانیش بەرپرسانی حزبی لە پشتەوەیە بە دڵنیاییەوە. و بە ئانقەست وا دەکرێت کە دەرمان لە نێو نەخۆشخانەکاندا نەبێت؟ هۆکارێکی کە هەیە بۆ خۆی ئەم کۆمپانیانە کە دەرمانە هێنن بڕیارێک دەرچوو کە ئەم ئەو بڕێ پارەی بۆ نمونە ئەگەر بڕێ دەرمان بێنن بایی یەک ملیۆن دۆلار بێت بایی ئەم بڕە ملیۆن دۆلاری کە ئەم کۆمپانیایە دەرمانەکە ئەکرێت ئەوە بێ پارەکە بە بە نەقدی بات باشە. لێرە وەزارەتی تەندروستی یا فەرمانگەی تەندروستی سلێمانی لێرانە یا ئەنجومەنی وەزیران یا وەزارەتی دارایی بە قیست ئەیاتەوە 5% ئەیاتەوە. کابرایەکی سەرمایەدار یا کابرایەکی خاوەن کۆمپانیا ناچێ ئەم ئەم پارێش بەڕاستەکەی سەرەتا هەندێک دەرمان کڕا ئێستا ئەم قەرزانە نەدراوەتەوە بڕێ لەم لەم بۆندێشکە کراوە بڕێ لەم پارانە نەگەڕێنراوەتەوە بۆ خاوەن کۆمپانیاکان خاوەن کۆمپانیاکان پارە بۆ خەرج ناکرێت بۆ خاوەن کۆمپانیاکان لە کاتێکدا ساڵانە بودجەیەکی زەبەلاح لە سێکتەری تەندروستیدا خەرج دەکرێت و باس لەوە دەکرێت بڕێکی زۆر لە داهات لە بودجە خەرج دەکرێت و بۆ سێکتەری تەندروستی، بەڵام لە هەمان کاتدا تێبینیەوە دەکرێت ئەوەندەی لە نەخۆشخانە ئەهلییەکان یاخود تایبەتەکاندا دەرمان هەیە گرنگی بە نەخۆش دەدرێت و خزمەتگوزارییەکان لە بەردەستدایە ئەوەندە لە نەخۆشخانە حکومییەکاندا نیە لە کاتێکدا ئەم بودجەیە بۆ نەخۆشخانە حکومییەکانە. ببورە هەڵبەتە بۆ خۆی بەداخەوە ئەم وڵاتەی ئێمە لە 2014 وە هەر بودجە دیاریکراو نییە و ناچێت ناچێتە پەرلەمان و بودجەیەکی دیاریکراو نییە کە بودجەیەکی دیاریکراو نەبوو بودجە دیاریکراو نەبوو و هەڵبەتە بەشی سێکتەری تەندروستیش دیاریکراو نییە و زۆر کات بەڵام ساڵانە بڕێک لە داهاتەکان خەرج دەکرێت ئەخ دیاریکراو نییە سێکتەری تەندروستی یەک دیاریکراو نییە دووش لە ژێر چاودێریە خەرج ناکرێت ڕەنگە ڕەنگە هەنێک کات ئەگەر ئەگرم بڕە زەبەلاحە پارە سەرف ئەکرێت ئەی چ پێویستی بە خێر و سەدەقەی خەڵکی هەیە چ پێویستی بەوە هەیە فلان بەرپرسی حیزبی فلان کەسی کۆمپانیا فلان فیسار خۆ لەگەڵ ڕێزمە ئەمانە کاکرێن هەنێک کاتی ڕەنگە بەرژەوەندی شخصی تیاابێ بەڵام هەنێک کاتیشی لە ڕووی ئینسانیەکەوە کە قەیرانێکی دەرمان دروست ئەبێت دێن ئەم هاوکاریە ئەکەن جێگەی سوپاسە بەڵام هێشتا نابێ وابێت. باش کاک حەسەن ئەوەی کە جێگەی زۆر قسەیە یاخود زۆر قسە هەڵدەگرێت و خەڵکیش زۆر پرسیار لەو بارەیەوە دەکات کاتێک سەردانی یەکێک لە نەخۆشخانە حکومیەکان دەکەیت دەتەوێت دەرمانێک وەکو چارەسەر وەربگری کاتێک کە پزیشک بۆت دەنووسێ بەڵام تێبینیەوە دەکرێت ئەم ئەم هەر لە هەمان بینا لە هەمان نەخۆشخانەی حکومیدا دەڵێت ئەم دەرمانە لە بەیانیانە نیمانە لە ئێواراندا هەمانە ئەمە هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە کە لە هەمان بینادا، لە هەمان نەخۆشخانەدا، هەمان پزیشک هەمان دەرمان دەنووسێت؟ ئەزانی چی بۆ خۆی ئەمە بۆ خۆی یەک سیاسەتێکە ئێمە کە ئەڵین تۆڕی پاراستنی تەندروستی گشتی هەڵبەتە لە خۆمانەوە نە ئەم ناومان ناوە نە هاتوین خۆشمان تووشی ئەوە بکەین بەداخەوە کە لە هەنە شوێنە بەرپرسانی فەرمانگەی تەندروستی یا بەرپرسان بە چاوی دژایەتی یا بە چاوی دژ و هەنێک کاتیش دژبەرانە وەکو دوژمن سەیرمانەکەن ئەمە بۆ ئەوە ئاگەڕێتەوە کە بۆ خۆی چاودێری نییە ئەم دەرما لە کەرتی کەرتی گشتی ئیهێنن کە بتم لە ڕووی دەرونیەوە نەخۆش وای لێت کەرتی کەرتی گشتی لە بەرچاو ئەکەوێت ئەمە ئەمە بەخۆی سیاستێکە بۆ لە بەرچاو خستنی کەرتی گشتی کەرتی گشتی کە لە بەرچاوەخرێت مەجبوری کە نەخۆش نەخۆشەکەوێت دوو اختیاری هەیە یا چێتە کەرتی گشتی ئەچێتە کەرتی تایبەت کە کەرتی گشتی لە بەرچاو کەوت ئەچێتە کەرتی تایبەت ئەمە ئەمە یەکێکە لەوانەیە کە بخۆی سیاستێکە ئەم سیاستە لە 2013 بەڕێوە چێت هەر لە ناوەندی خەستەخانەوەی کە بەڕێزت باسی کرد بە ناوی semi private ەوە semi private نیوە تایبەت ئەهاتن لێران لە خەستخانەکانە بە هۆڵی نەشتەرگەرییەوە، بە کارەباوە، بە سەرچاوە مرۆیەکانەوە، بە کارمەند و بە ئینەوە بەکاریان ئەهێنا، بڕێ پارەت ئەدرا ئەو کاتە لە سەدا هەشتای بڕی تێچووی ئەم چارەسەری و نەشتەرگەریانە زیاتر نەشتەرگەری بوون لەسەر بودجەی لەسەر داهاتی دەوڵەت بوو لەسەر داهاتی حکومەت بوو باشە ئەو کاتە پارێکی زۆر هەبوو خۆمان نەزانین هەموو زانین بەڵام وردە وردە ئەمە کە کەم کرا ئێستا بە گشتی هەمووی کەوتۆتە سەر نەخۆش کە چارەسەری بۆ کرێ هەر لەویانەش چەند دەرمانخانەیە کرایەوە بە ناوی semi private ەوە نیوە تایبەتەوە بۆ چەند بۆ ساڵێک ساڵ و نیوێک داشکان نیەکرا بڕی تێچووی دەرمانەکە نیوەی لەسەر دەوڵەت بوو دواتر ئەمەش نەما ئێساکی هەمووی کەوتۆتەوە سەر نەخۆش و ئەم دەرمانخانەی کە جەنابت باسێکەیت و ئەو دکتۆری کە جەنابت باسێکەی ئەو دکتۆرە دانیشتووە دوو سەعات لێرانەیە ئێستاکێ لە شارە دوو بەشەیە باشە بەشی پێوتێ ڕاوێشکاری ئیسیشاری بەشێکی پێوتێ تەواری تەواری واتە فریاکەوتن ئەوەی کاسیە تەواری فریاکەوتن هەر جای جەنابە دوتی دەرمانێکی کەمی لێ هەری ساکێ دوێنێ پرسیارم کرد کۆمەڵی دەرمانی لێ نییە بەش بەشی فریاکەوتنی خەستخانەی شار. ئەو ڤاکسینی لێنێ کە بۆ دوای گەستنی سەگ بەکارێنتی rabies باشە کلیکستانی لێنێ کە بۆ دژە خەستبوونەوەی خوێنە کۆمەڵی عیلاجی کەیک لێ نییە شرت نییە ئەم عیلاجانە چەندێک گران و پڕبەهان. بەڵام هەڵبەتە پێویستن بۆ نەخۆشی بۆیە ئەبێ هەبێ لە نەخۆشخانەکانە. ئەمە کە وا ئەکات ئەگەر بۆ تەنها حەبێکی پاراستۆڵ نەخۆشی بچێتە دەرەوە لە ڕووی دەروونیەوە خەسخانی لەبەر چاوەکەوێت ڕەنگە بەهاکەمەکانی دەرمان کە نەبێت ئەم زیاتر کاریگەری دەروونی هەبێت لەسەر نەخۆش هەتاکو دەرمانێکی بەها بەرز لەبەرەوە ڕێک هەستەکە کە ئەمە شکانی شکۆی مافێکە کە مافی تەندروستیە. کاتە کێ بەرپرسە لە شکاندنی شکۆی مافی تەندروستی لە هەرێمی کوردستاندا وەک تۆ باسی لێوە دەکەی من پێم وایە من پێم وایە هەتاکو هەتاکو وەزیریش مۆزەفێکن کاربەڕێکەرێکن بڕیاردەر نین. زۆر باشە کاک حەسەن با بێنە سەر پرسی خزمەتگوزاریەکان خزمەتکردن لە نێو نەخۆشخانە حکومییەکان بە بەراورد بە نەخۆشخانە تایبەتەکان وەک بەڕێزیشت باست لێوە کرد کە یەکێک لە نەخۆشخانەکان سێ منداڵ لەسەر قەرەوێڵەیەک بوون و هەروەها دیارم حاڵەتانە زۆر هەیە لە بەشێک لە نەخۆشخانە حکومیەکاندا بەرچاومان دەکەوێت بە دیاریکراوی نەخۆشخانی منداڵان یاخود نەخۆشخانە فریاکەوتنەکان بەبێ جیاوازی لەنێو شارەکانی هەرێمی کوردستاندا. هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە تەنانەت بەشێک لە خزمەتگوزاریەکان لە نێو نەخۆشخانە تایبەتەکاندا بەردەستە کە زۆر زۆر سەرەتایین بەڵام بەشێک لەو خزمەتگوزارە لە نەخۆشخانە حکومیەکاندا بەردەست نییە ئەمە هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە جیاواز لە بابەتی دەرمان ئەزین چۆنە هەر بۆ ئەوە ئەگەڕێتەوە ئێساکە من ئەگەر نمونەیەکت بۆ بێنمەوە ئەتوانم بڵێم 40% لێرە 25% بۆ 30% ئەو سەرچاوە مرۆیانەی بە تایبەتی کارمەند و تەندروستکارانی ئێرانە کە لێرە کە ئیشەکەن هەڵبەتە لە هەولێری شەروایە خۆبەخشن ئەم خۆبەخشانە لە باشترین حاڵەتە لە باشترین حاڵەتە هاندانێکیان هەیە کە ناگاتە مانگی 200 250 هزار دینار باشە ینی هەندێک کات وا بووە کە ئەم کارمەندە خۆبەخشە خۆبەخشانە هاتووە ئیشی کرۆ ناوەندی تەندروستە خواردنێک هەیە لە کاتێک لە کاتی ژەمەکانە کەسێک کارمەندێک پزیشکێک هەرکە هەر کارگوزارێک هەتا کارگوزارێکیش کە لەم ناوەندای شەکات ژەمە خۆراکێکی هەیە لە کاتی خواردنەکانە ئەم خۆبەخشانە بۆیان نەبوو لەو خۆراکەش بخۆن لەو خواردنەش بخۆن ینی بێبەش کرابوون لەم بەشە خواردنەش ئەمە گەڕێتەوە بۆی ئەم دێت خۆبەخشانە ئیشەکات هیچ ئیمتیازێکی نییە لە پارەوە بڕیارێک دەرچوو حتا نابێ خۆبەخشی شۆرگیرێت بەڵام خۆشبەختانە لێرانە بە ڕاستەکەی بە هەوڵی سندیکاوە بە ئەنێک کەم تا زۆرێک هەر وەرگیراوە ئەمە گەڕێتەوە بۆ ئەوەی کە لێرە هاندانێک نییە لێرە دەستخۆشیەک نییە لە ناوەندی گشتیا لە تەندروستی کەرتی تەندروستی گشتیاکە کە ئیشێک ئەکرێت جاران هاندان هەبوو بەلایەنی کەمەوە تۆ موچەکەت مسۆگەر بوو کێشەی کەتی کێشەی ژیانت نەبوو ڕاستەکەی من ئێستا گەر بچمە بچمە خەستەخانە بەیانی مناڵەکەم بەجێ هێشت بێت قوتوی شیرەکەی بەتاڵ بوو بێتەوە پار لە گیرفانمان نەبێ شیری پێ بکڕم ئەکرێت بتوانم خزمەتی مناڵی کەسی شکە بکەم بە دڵنیایەوە ناتوانم. زۆر باشە کاک حەسەن دیارە لەبارەی پرسی ئەو کارمەندانەی کە تایبەت کاریان دەکرد بۆ توشبووانی کۆرۆنا لە نێو نەخۆشخانەکانی ڕوبەڕبوون و ڤایرۆسی کۆرۆنادا باس لەوە دەکرا کە شایستە دارایەکانیشان بۆ خەرج ناکرێت هاوشێوەی بەشێک لەو کەسانی کە لە نێو نەخۆشخانەکانی تایبەت بە چارەسەری شێرپەنجە کاریان دەکرد ئەم پرسە چی لێ ئەم بابەتە بەرەو کوێ چوو بۆچی شایستە دارایەکانیان بۆ سەرف نەکرا ئەزانی چۆن تاڤگەرخان ئەوانە ئەو پرسانە پێویستیان بە چارەسەری بنەڕەتی هەیە چۆن؟ بۆ نمونە ئەبێ لە وەزارەتەوە باشە لە وەزارتی داراییەوە بڕە پارەیەکی دیاریکراو دیاری کرێ بۆ ئەو کەسانی کە لەم ناوەندانە ئیشەکەن باشە بەڵام ئەمانە هیچیان نە بڕە پارەیەکی دیاریکراون و نە دڵنیایش دراوە بۆ ئەوەی کە ئەم پارەی ئەدرێت سیرەکەیت لەم مانگە چوار مانگ ئەوەی کە لە پێشوازی بەرکەوتانی نەخۆشی کۆرۆنا بوو چوار دانە مانگ شایستەدارەکانیان وەرنەگرتبوو. مجبور هات ئیشی نەکرد ئیشی ڕاوەستان باشە هاتن بە ناوی فلان کەسەوە بە ناوی فلان فلان دەستگای حزبیەوە بە ناوی فلان دەستگای خێرخواییەوە بە ناو فلان کۆمپانیاوە بڕە پارێکیان هەنیە بەڵام ئەمە خۆ ئەم کۆمپانیایە ئەم کەسە حزبیە ئەم دەستگای حزبیە بەردەوام ئەم پارەیە نادات باشە دێت چارەسەرێکی کاتی بۆ کات و ئەڕوا تێ ئەپەڕێ ئەمە عینەن شت پار دووسێ کەڕەت لە خەستخانی توشبووانی نەخۆشی سەرەتان لە نەخۆشخانەی هیوا لێرە سری هەڵدا کەسێک. بۆ نمونە دوو جۆر کار دوو جۆر کارمەند یا بەکری ئیشکردن لە خەستخانەکانە هەیە بە تایبەتی نەخۆشخانەی هیوا لەبەرەی نەخۆشخانەی هیوا پاشنیوەڕوانیش وەکو بەدەل عیادات لە بری لە بری کلینیکی پزیشکی پاشنیوەڕوانیش کارمەندەکان و پزیشکەکان لوانە ئیشەکەن بڕەپاریەکیان بۆ دیاری کرا لە سەرەتا بۆ ئەوەی نەچنە عیادەکانی دەرەوە یا کارمەندەکان نەچن پاشنیوەڕوان لە شوێنێکی ئیشکەن و لەو شوێنە بمێنەوە لەبەر دوو هۆکار، هۆکارێکیان ئەوە بوو ئەم نەخۆشانە نەخۆشی سەرەتانی نەخۆشی بەردەوامن درێژخایانن ئەمێنێتەوە چەند چەند ساڵ ئەمێنێتەوە باشە ئەم کارمەند و پزیشکانە لەگەڵیانە وەکو ڕەفیقیان لێت وەکو ناسیاوێن لێت ئەگەر بەیانەکەی بێتەوە پاشنیوەڕۆکەی بێتەوە بۆ لای کەسێکی کە ڕەنگە لە ڕووی دەروونیەوە کاریگەری هەبێت ئەمە ئەمە لەبەر ئەمە کرا بەڵام بەداخەوە دیسان دەستخرایە ئەمە لە ڕووی سایشە دارایەکانەوە نەدرا و بە دوای ئەوەش دەستێخنیچکە ژمارەیەکی زیاتر هاتن لەبەر ئەوەی پاشنیوەڕوان پارەیەکی تیابوو ڕەنگە هەندێک کەس لە بەز جێگایەکە نەیتوانیا ئەو بڕە پارە پیاکات ئەتر خۆ خۆمانە زانین ئەم وڵاتە هەمووی مەحسوبیەت و مەحبوبێت و بیناوە نیە کابرا خزمی فلان کەسە کابرا لە فلان شوێنەوە وەرەقی کێنەوە دانرا لەم بەدەل عیاداتە ئیسە وای لێ هاتووە بڕە پارەکە وای لێ هاتوو چارەسەر ناکرێت ئەوەندە زۆر بووە ئەمەندە خەڵکی هاتووەتە سەر بە ئاسانی چارەسەر ناکرێت چارەسەریەکە ئەوەیە لوانە ئەبێ بێت بە پێی پێویست یانی بۆ نمونە نەخۆشخانەی وا هەیە کارمەندی بەشی وایە کارمەندی تایە دوانی تایە کە ئەم نایەت تووشی تووشی ڕاوەستان ئەبێ شوێنی واشێ دوانسیانێکی تیا ینی من پێم وایە یەک لەمە ئەمە ئەمە بوو بە تایبەتی بۆ خەستخانەی هیوا ویش چارەسەری بنەڕەتی نەکراوە ئەی نەهات ناتوو لە وەزار لە بۆ نمونە وەزارتی دارایی یا فەرمانگەی تەندروستی سلێمانی یا وەزارەتی تەندروستی نەهاتوون بڕە پارەی دیاری کەن. باش کەواتە کاک حەسەن هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە با لەسەر نەخۆشخانەی هیوا بۆ چارەسەری شێرپەنجە یاخود بە کۆی گشتی ئەو نەخۆشخانانەی کە چارەسەری شێرپەنجەی تێدا دەکرێت تاوەکو ئێستا نەتوانراوە گرفتەکانیان بە تەواوەتی بنەبڕ بکرێت چارەسەر بکرێت دیارە ناوبەناو بەرگوێمان دەکەوێت و دەبیستین و کارمەندەکانیان وەک خۆشیان باسی لێوە دەکەن گرفتی دەرمانیان بۆ دروست دەبێت گرفتی پێنەداین شایستە دارایەکانیان بۆ دروست دەبێت ئەم گرفتانە بۆچی لە نەخۆشخانەی چارەسەری تووشبووانی شێرپەنجە بەردەوامە. تەڤگەر خان، هەڵبەتە ئەم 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 گرفتانە کە دروستە بێت تەنها لە نەخۆشخانەی هیوا نییە لە نەخۆشخانەکانی کەشان بەڵام نەخۆشخانەی هیوا لە بەرەوەی نەخۆشەکانیان بە مەوعیدە باشە مەوعیدی چارەسەری هەیە لەمڕوە ئەمڕۆ ئەگەر سێ ڕۆژ یا چوار ڕۆژ دواکەوێت دۆسەکەی دواکەوێت ژەمی چارەسەریەکەی ڕاستەکەی ئەگەر بڵێم وەکو ئەوەی کە هیچی نەکردبێت و ئەبێ لەسەر دەست پێ بکاتەوە زیانێکی گەورە ئەکات ڕەنگە زۆر زەرمەند بێت نەخۆشەکە لە ڕووی لە ڕووی تەندروستیەوە باشە ئەمە لەبەر ئەوەی کە کێشەیەک دروستە بێت لوانە زۆر دیارە بەڵام ڕەنگە ئەم کێشەیە لە خەستخانەیەکی کا بۆ بۆ شکڵە دیار نەبێت اینجا چارەسەریەکانی خەستەخانەی هیواش پارەیەکی زۆر قورس و گرانی هەیە کەم کەس ئەتوانێت لە دەرەوە بیکڕێت یعنی کڕینیشی لە دەرەوە هەر یاساغا ئەو دەرمانانە دەرمانی بەڕاستی شیمیاوین ئەبێ خەڵکی تایبەتمەند لەم لەم بوارە حازری کات و بیگرێتەوە حازری کات لە دەرەوە بەپی یاسا ئەوەندی ئێمە بزانین یاساغە نابێ بەکار بهێنرێت مەگەر کەسێک ئیمکانی هەبێ بچێتە دەرەوەی وڵات بۆ نمونە ئێرانە ئوردونە لوبنانە خەڵک ئەوانەی کە ئیمکانی مادیان باش ئەچنە ئەو شوێنانە کە بزانن لێرە گومانی ئەوان هەیە یا ترسی ئەوان هەیە دۆسی دۆسی چارەسەرەکانیان ژەمە ژەمی دەرمان پێدانەکانیان زۆر باشە پرسیاریشم دەبێت لەبارەی گومانەکانی هاوڵاتیان و نەخۆشان یاخود چارەسەرخوازان لەبارەی جۆر و کوالیتی دەرمانەکانەوە، بەڵام دەمەوێت بزانم ئەو گرفتانەی کە بوونی هەیە لە نەخۆشخانەکاندا لە تەواوی شارەکاندا ئەم گرفتانە بەردەوامی هەیە بوونی هەیە یاخود تەنها لە پارێزگایەک بۆ پارێزگایەکی دیکە دەگۆڕێت؟ من ئەمشەو قسەم لەگەڵ برادەرێکا کرد لە نەخۆشخانەی emergency هەولێر بوو وتم ئەرە بەڕاست ئێمە بەزەیمان بە خۆمان هەیەتەوە کردم بە سۆبەت لەگەڵە وتم ئێم بەزەیمان بە خۆمان هەیەتەوە وازانی ئەوە لوانە و دەرمانتان لێ بڕیون وتی باوەڕکە لە خەستخانەی emergency ئەگەر چوار چارەسەری بنووسرێت سیانی لە دەرەوە کڕێت ینی بەداخەوە من پێم وایە ینی یەک پرسیاری جددی دێتە پێشەوە وەرە بڕۆ بۆ خەستخانی شار لەگەڵ ڕێزما بۆ بۆ هەتا هەتا وەزیریش نازم ئەمە بخۆی بۆچی وایە خەستخانەی شار خەستخانەیەکی گەورەیە کوالێتیەکی باش ئیشەکان ئێستاکی ئەڵێن باشترین دوێنێ خۆشببختانە باشترین نەخۆشخانە دەرچوو لە عێراقا بۆ فێرکاری و بۆ فێرکاری پزیشکان و کارمەندان بۆ فێرکاری پزیشکان. بەڵام یەک دەرمانخانەی گەورە لەبەر دەرگاکەیە کراوەتەوە. ئەنی بەڵگەی بۆچی ڕاستەکەی تۆ نەخۆشخانێکی گەورەتێ بۆچی ڕێگە بەم یا بۆچی دەرمانخانەیەکی گەورە ئەکرێتەوە ئەمە من پرسیار جدیەکەیە لێرانە ئەو کێشەکانیش تەنها کێشەی دەرمان نین تاگەرخان ینی هەیکەلی بڵین تەندروستی لەسەر سێ پای ئەساسی بەندە پایەیەکیان سەرچاوە مرۆیەکانێتی کە کارمەند و کارگوزار و پزیشکە، پایەکەی کەی بینا و دامەزراوەی بیناییە ئەڵبەتە تەلارە و ئەوی کەشیان دەرمان و ئامێرە پزیشکەکانە. هەرسێکیان لە قەیرانان. ئەو خۆتان ئەزان باشکرا دیارە دەرچوەکانی زانکۆکان دەرچوکە دەرچوەکانی زانکۆی زانکۆ کۆلێژە پزیشکەکان دێنە سەر جادە خۆپیشانانەکەن دانامەزرێن. لەگەڵ ئەوەی ئەگەر سێری بکەیت سێرێکی ژماری دانیشتوان زیاد دەکات ژماری نەخۆش زیاد دەکات یەک تەلاری تازە ناکرێتەوە لە وڵاتە. ئەگەر ئەگەر لە چەند شوێنێکی بەسیتە بەشێک یا هۆبەیەک بکرێتەوە ئەویش بە هاوکاری دەستی چەند کۆمپانیایەک و چەند خێرخوای ئەکرێتەوە ئەمە لە ڕووی بیناشەوە زۆر باشە بەڵێ لە ڕووی کەلوپەلیشەوە هەر وایە یانی سیرکە کە ئەزمەی دەرمانە ئەو جیهازشکی چاک ناکرێتەوە ئەو شوێن ئێستاکی عملیات بەداخەوە بم بوراتێ پرسیاری کە بکەیت بەسە بەداخەوە بۆ ماوەی هەفتەیەک نەشتەرگەری لابردنی مناڵان لە خەسخانی نەخۆشی ژنان مناڵبوون وەسێنراوە کەمە جێگەی داخە بەڕاستی ئەو ئافرەتانی ئەو ژنانی کە ئەچنە ئێوانە پێویستیان بەوە هەیە زۆر بە خێرایی ئەم نەشتەرگەریان بۆ بکرێت باشە لەبەر لەبەرەوەی نەخۆشی شکەیە ئەم نەخۆشیە کاریگەری خراپتری ئەبێ لەسەری وەسێنراوە بە ناچاری لەبەرەوەی سێتی عملیاتەکە نییە. باش لەبارەی quality دەرمان و جۆری دەرمان و نەبوونی متمانەی نەخۆش بە هەندێک لە دەرمانەکان سەرنجی ئێوە چییە؟ سەرنجی ئێمە گەر بکرێت زۆر بە کورتی سپاست دەکەم. سپاس. هەڵبەتە ئەگەر یەک شتی هینت بیرخەمەوە وەزیری تەندروستی عێراقی ئێمە بەشێکی دەرمان لە عێراقەوە هێنین بەشێک بەشە دەرمانمان هەیە لە عێراقەوە وەکو هەرێم لە وەزیری تەندروستی عێراقی پرساوت وتیان لە سەدا چەند متمانەت خۆت بە دەرمان بە دەرمانێک هێنرێت و چەنی چەنی ئەسلی ئۆرگانی و چەنێکی fake ە باشە وتی 75% ی fake ە ئەگەر لە سەدا ئەگەر وەزیر بڵێ 75% ی fake ە تخوا جەنابت تۆڵی لە سەدا چەندێتی متمانەت بە سەد چەنی ئەمێنێت من ناتوانم وەڵام بەمەوە. هەر بەڕاستی یانی بینەرە ئەمە ئەمە خەڵک تووشی گومانەکات ئینجا کە بەدەر لەوە دەرمان بە قاچاخ هێنرێت ڕاستەکەی ئەی چون چۆن متمانە بە دەرمانی هەبێ بە قاچاخ دێت بە کۆڵ دێت بە سیارە دێت بە ئەسپ بێت ساردە بێت گەرمە بێت لەبەر خۆرە بێت دەرمان هەیە بەس تیشکی خۆر لەینی نامێنێ کاریگەری نامێنێ بە عکسەوە ڕەنگە پێچەوانەکەی بێ بە ژەهر باشە بە قاچاخ هێنرێت باش چاودێری نییە لەسەر لەسەر هێنانی دەرمان و حتا فرۆشتنیشی. چۆن چاودێرین لە کاتێکدا بەڕێوەبەرایەتی quality control ی جۆری دەرمانمان هەیە لە هەرێمی ئاخر کە دێتە ئێرە quality دەرمان کە دێتە ئێرانە بەڵام کە چۆن ئەهێنرێت خۆ ئەسەنچی لە کوێ دروست ئەکرێت تاڤگەرخان ئەم دەرمانانە ئێمە بیستومانە زۆر جار سیرەکەی بە براندێکی باش و بەرز و ئەوانە عیلاج دروست ئەکرێت سیرەکەی وانە کاریگەری نییە کە ئەڕوانی ئەم دەرمانە دروست کراوەتەوە لەبەری گیراوەتەوە. زۆر باشە هەڵبەت سێکتەری تەندروستی و جۆرەکانی دەرمان پرس و بابەتی زۆر زیاتریش هەڵدەگرێت قسەکردنی زۆر زیاتر هەڵدەگرێت بەڵام من دەرفەتم نەما بەرحاڵ سپاس بۆ بەڕێز حەسەن مارف ئەندامی تۆڕی پاراستنی تەندروستی گشتی ڕاستەخۆ لەگەڵمان دابووی سپاس بۆ ئامادەبوونی بەڕێزت لە بەرنامەی بەیانی باش کوردستاندا ڕێز و سپاس و خۆشەویستیم بۆ بینەرانی کەناڵەکەتان زۆر سپاس بۆ تۆش.